من ئەکۆ شارۆشی شعرێکتان پێشکەش دەکەم بە ناونیشانی نیشتیمانەکەم. نیشتیمانەکەم هەواری شیرین نیشتیمانەکەم زادەی شۆڕشی پڕ داستانەکەم نشینگەی باب و باپیرانەکەم ماڵی ڕەسەنی جوامێرانەکەم قەڵای بەرگری و بەرخودانەکەم باخ و گوڵستانی جوانلانەکەم وشەی تەلیسمی لاوانەوەکەم ئارامی گیان جێ حەوانەوەکەم ئارامی گیان جێ حەوانەوەکەم هەواری شیرین نیشتیمانەکەم زادەی شۆڕشی پڕ داستانەکەم لە دووریت هەست بە غوربەتی دەکەم بێ ئۆقرە ڕوو لە نەگبەتی دەکەم لە دووریت هەست بە غوربەتی دەکەم بێ ئۆقرە ڕوو لە نەگبەتی دەکەم. بۆ ئازادیت خۆم گیان فیدا دەکەم خۆم قوربانی پێشمەرگەی مەیدانەکەم خۆم قوربانی پێشمەرگەی مەیدانەکەم هەواری شیرین نیشتیمانەکەم زادەی شۆڕشی پڕ داستانەکەم شانازی کورد و کورد زمانەکەم بووکی جیهانی کوردستانەکەم خەڵاتی خوایی سروشتە جوانەکەم خۆری ڕۆژگار مانگی شەوانەکەم ئاسمانی شینی پڕ ئەستێرەکەم باڵات وەک شاخی بەفرە سپیەکەم باڵات وەک شاخی بەفرە سپیەکەم تینووی بارانی هەورە سپیەکەم تینووی بارانی هەورە سپیەکەم هەواری شیرین نیشتیمانەکەم زادەی شۆڕشی پڕ داستانەکەم هەناسەی هەڵمی دوای بارانەکەم تاقە پەری لادێ و شارانەکەم تاقە پەری لادێ و شارانەکەم شنە بای شەوانی سەربانەکەم بۆ دەشت و کێو چەم و کانیاوەکەم بۆ ئەبەد خۆمت بە قوربان دەکەم بۆ ئەبەد خۆمت بە قوربان دەکەم.